وەختتان وەخێر خەڵکە کوردەوار و میدوارم لە هەرکوێ هەن ساق و سەلامت بن. ئێمە ئەمڕۆ تریبوونێکی ئازادمان بوو کە چوون لە پڕێک و ئەم اتفاقە کەفت و لە پڕێک و ئیدەوە مەبحەسە ئەم مەسئلە هاتە زەهنە من باعث بوو کە شەرایطە کافی نەوێت و متاسفانە نەتوانین ڕێژەیەکی فرە لە یارانە کوردەوار بەشدارکەین. لە ئیمتدادە هەمان تریبوونەکانەوە بڕێک لە یارانە کوردەوار ویسیان بەشدار بن و نەکراوە ئەم ئەمرە ممکن نەبوو. چون شۆڕشی ڕاپەڕینی کوردەواروی سەربەخۆ و مەتنە ئینقلابی ڕاپەڕین شتێکی نەمایشی و تەعەتری نییە. ئێمە لە پڕۆنە ئێعلامی ئەەکەین، نە کەسی بۆ بانگەکەین و لە پڕێکە ئەوانەی کە لە ناوە ئەم جەریانەوە ئەم حقیقەتە واقعیە و ئینقلابە واقعیە بن دەعوەت ئەەکەین بە کردەوەی ئینقلابی. کاک بەهزادە پاشایی ئومیدوارم مەوجود بێ کە ئێمە بتوانین لەگەڵ کاک بەهزادە پاشایی یا ئیدامەی بەحسەکەی ئەمڕۆمان بدەین و من فرەیەک لە مەسائلێک کە مەترەح بوو و جوابم نەداوە جوابی بدەمەوە و مەسائلەکان بە یەکۆ تاوتوێ بکەین و بەڕەسیان بکەین. کاک بەهزادە پاشایی ئەگەر تەشریفتان هاوردەگە لوتفەن ڕیکوەستێکی کامێرا بخەن یا داوای کامێرا بکەن کە من قبوڵی بکەم. بزانن کەسێکم ڕۆ خەریک بوو بە شوێنە ناسنامەیە من ئاگەڕیا، یعنی منزوری ئەوە بوو کە تۆ سەرچاوی معرفەتت لەکوێ ئەگری. ئێمە بارها بیستگمانە گویان نەقڵە ئێژن لە نوقمانیان پرسی ئەدەب لە کێ فێر بووی وتی لە بێ ئەدەبان. ئەوەی ناخی مەشغوڵ بە شتێک بێت ڕێگەکانی ئەدۆزێتەوە، ئەوەی ناخی بە ئینقلابیگەری بێت مەشغوڵ بێت شێوەی ئینقلابکردن ئەدۆزێتەوە. وەلێ ئەوەی دەرونی مەشغوڵی شتانێکی تر بێ لە زمانیەوە هەر ئەوە تێتە دەرەوە. من لە دیڤێتەکەی ئەمڕۆ ئاماژەم پێکرد سەردەمانێک تەرەفدارانی ئەم ئەحزابی منتەسەب بە کوردە کە بێجگە لە کاولکاری بێجگە لە نابودی ئومەتە کوردی مەئموریەتێکی تریان نەبوو و بە باشی توانیان ئەم مەئموریەتە جێبەجێ بکەن، بە ئێمەیان ئەوت ئەمە بوو بە قسەی سەرزاریان، بوو بە کەمەن سنسیان، بوو بە ئەقڵە سەلیمیان، بەحسی سەلبی و ئیجابیان ئەکرد. یان و ڕەخنە خاسە بەڵام ڕەخنە ئەبێ ئەرێنی بێ نەرێنی نەبێ. ڕەخنەی ئەرێنی یعنی چی؟ یعنی من ڕەخنەیەک بگرم کە بنیادە پەکەکە دروست کاتەوە، یا بنیادە حیزب دموکرات دروست کاتەوە، یا بنیادە یەکێتی دروست کاتەوە. تەوەجۆ ئەکەن. ئێمە ئەمانوت زەرورەتە یەکێتی پارتی دموکرات پەکەکە کۆمەڵە زەرورەتی ئینقلابکردنە. ئەمانە بۆیە بەحسی شۆڕش ئەکەن و ئێژن ئێمە شۆڕشی کوردین ئینقلابی کوردین، ئێشێ ئینقلابی گەری بکەن. پس ئێشێ هەر مەسئلەیە کە مەترەحی ئەکەن ڕوون زەلال و شەفاف بەحسی ئەرێنی بوونە ئینقلابکە و بێژێ ئەم ئینقلابە اتفاقەکەوێ. دەی ئەدەبیات ئەم حیزبانە چ بوو؟ ئەنوت ئێمە چارە هیچ کەسێ ناکەین، گشتمان کۆ بکەین و لادەیەکمان پێ ناگیرێ. ئێمە چارە هیچ زلهێزێ ناکەین، دەوڵەتە ئێرانمان پێ ناڕوخێت. کاوران سوعالێکە دەیوە ئێوە چه کارن بۆ هار بوو گەندەی دەی تۆ جەوهەرەیە وجودیت دلیلە بە وجود هاتنت ئیشێ ئینقلابیگەری بێ. تۆ خۆت لە ڕوبەڕووبوونەوەیە بە ئینقلابیگەریە نەرێنی بەرخوردەکەی، سەلبی بەرخوردەکەی و ئینقلاب ئەکوژیت. چۆن تەوەقعەکەی کەسێک ڕەخنەی ئیجابی لە تۆ بگرێت، ئەرێنی لە تۆ بگرێت؟ ئەو خەریکە لەو جەوهەرەی کە تۆ ئەی کوژیت، لەو ڕەفتارەی کە تۆ لەگەڵە ئینقلابە ئەیکەی بەرخوردە پێەکە. ئەمە دەلیلی حماقەتە ئەوانەسە وا چوبنە ناوە ئەم حیزبانە و لەحزەیە فکریان نەکردگەسەوە.
فکر ناکەنەوە بیر ناکەن و لە قسەهایی کە ئیکەن وەکو تووتی قسەکان تکرار ئەکەنەوە. تەوەجۆ ئەفەرمونون بزان من وەختی فەکت لە کابرایەکی غەربی تێرم و بەو دەلیلەسە کە مەردەمە ئێمە فکر بکات ئەم قسە فرە مهمە، چون من خەیلی مهمتر لە غەربیەکان قسەم کردگە. ئەگەر تۆ گەرەکتە لە کەلام لە ڕاپەڕینە کەلام نەغز دەربێری، جملات نەغز دەربێری، ڕستەی نەغز دەربێری پڕە. خەیلی مهمتر لە بەرتۆرد بلەشت و خەیلی مهمتر لە نیچە و خەیلی مهمتر لە دریدا و خەیلی مهمتر لە بۆرجیۆ و خەیلی مهمتر لە ئۆگۆست کۆنت و لە تەمامە ئەمانە. بەڵام هەروەکو ئەو کاک شاخەوان غەفور کە ئێستاش تەشریفی هەیە لە لایڤەکە لە من پرسی هەری کرد ناسنامەی تۆ چییە؟ وتم ناسنامەی من کەلامە منە، ئەندێشەی منە. تەبیعەتەن تۆ ناڕۆی پرسی ناسنامەی هیۆم کێس، ناسنامەی تۆماس هابس کێس، تۆ ناپرسی ناسنامەی ئێمانوێل کانت کێس، ناپرسی. ئێمە هیچ کاممان ئەزانین ئێمانوێل کانت کێس، نەئەزانین هابس کێس، بەڵکو ئێمە ئەڕۆین نەزەراتە ئەمانە ئەخوێنینەوە. ئەسڵ معلوم نییە ئینسانانە بوو گنیانەیە پرتۆکی موجودە ئێژن هەمە هەنە هابزە ئێمە ئەخوێنینەوە و ڕەدی ئەەکەین یا تەئیدی ئەەکەین. من یەکسری کەس ئەناسم کە فکر ناکەم لە فەزایە خاوەرمیانە بە تەعدادە ئەنووسەکانە دەست یا لە 1000 کە زیاتر ئەمانە بناسن. ئەمانە کێن؟ ئەمانە یەک سەردەمانێک خۆیان بە ئاوانگارد ناسیگە، بە ئینقلابی ناسیگە و معمولەن باڵە ئینتقادی لە نظام سوڵتەی جەهانی باڵە چەپە، چەپ و ڕاست یەکێکن، هەرتکیان ئینقیادگەرن، بەڵام باڵە چەپ ئینتقادی ترە تا باڵە ڕاست. ئەسڵن ئینتقادەکان لە دڵە باڵە چەپەوە تێتە دەرن. من دیسانەوە فەکتێکی تر تێرم لە ئەو کەسەی کە مەدە نەزەرمە و گەرەکمە ئەمەتانە بوو بکەمەوە تا بەر لەوەی کاک بێهزادە پاشایی تەشریف تێرێ. ئەگەر گەینە سەرە مەقولەیە شۆڕش و ئینقلاب، ژۆرژ بەتای یەک ڕستەی هەست لە داڕشتنە ئینقلاب واقعیە. ئێژی تۆ ئەگەر گەرەکتە ئینقلابە پرۆلۆتەری بکەی، یعنی ئینقلابە کارگەری بکەی، ئێشی ناتەوانیەکانت تەبەقەی کارگەر بناسی. تەوەجۆ بکە لەم قسە، ئەم قسە فرە مهمە. تۆ ئەگەر گەرەکتە ئینقلابە کارگەری بکەی، ئێشی ناتەوانیەکانە تەبەقەی کارگەر بناسی. ئەگەر منە پەیمانە حەیدەری و هەر کەسێکی تر لەم سەرزەمینە گەرەکێسی بە ئومەتە کوردی و بە ئینسانە کوردی ئینقلاب کا، ئێشی ناتەوانیەکانە ئینسانە کوردی بناسێت تا بتوانێ ئینقلاب کا. مەسەڵەن ئەمە وەسە چی؟ تا من مثال بەم. تۆ مەجبوری ئەو ئینقلابت بە کوردیەت بکەی، بە ئینسانە کوردی بیکەی. ئەووەڵین هەنگاو تێتە بەرەو ئەوینی ئەم ئینسانە کووردە مەتنی نییە، تێکستی نییە، چیرۆک و ڕەوایەتە کوردیەتی نییە. ئەمە ئەووەڵین ناتەوانیەسی. ناتەوانی دووەمی کارە سیستەماتیکە، دەستگاه سەرکوب سیستەماتیک، یعنی بەرنامەدارژیاک، یعنی هدایەتکریاک بە بروکراسی، بە ئەبزار، بە کەرەستە زیاتر لە 200 ساڵە بە شێوەیەکی منسەجم لە سەرزەمینی کوردەوارە ئەکرێ. ئەمە دووەمین عیب. لذا ئومەتێکی کوردی دروستکریاگە بە شدەت هاڕیاک، یەکسەر کاول، هیچ گزارشێکی لە خۆی نەماگە. ئەوەی لە کورد ماگەسۆ وا لە نەستیا، وا لە ئەنکەنچەزیە، وا لە زەمیری ناخوداگاهیە، نێ لە ئاگاهیە. ئەوەی وا لە ئاگاهیە کووردا هاڕیانە، بۆگەنیە، تەعەفونە،
شکستە دەردە کە زۆریە و بێ ئێعتمادە بە نەفسیە لە خۆبایی نەبوونە. تەوەجۆکەن پس تۆ ئیشەی لەگەڵ ناتەوانیەکان و کوردا ڕوبەڕوو بوویتۆ تا بتوانی ئینقلاب لە ناوە کوردا بکەی. تۆ ئیشەی ناتەوانیەکان و کورد بزانی ئێمە ئومەتێکین شوناسمان لێ دزیاگە، ئێمە ئومەتێکین تاریخمان لێ دزیاگە، ئێمە ئومەتێکین واقعیەت خۆمان لێ دزیاگە، ئێمە ئومەتێکین بەدەستی خۆمان کەوتینە گیانە خۆمان ئاهاڕین، ئێمە ئومەتێکین دوژمن حتا ناوی تەختخاوەکەی ئێمە هاتکە، دوژمن تا ناوی گرێکانی مێشکی ئێمە ڕوویگە، لە پشتی هەر چرچێکی مێشکی ئێمە سەربازێکی دەوڵەتی ئێرانی تورکی جوولەکەی جەهانی سەنگەری دانیاگە. پس بغایەت کار لەم سەرزەمینە سەنگینە، وحشەتناک سەنگینە. بلاهەت، سفاحەت و حماقەت دیاردەیەکی تەشەنە پێدریاگی عمومیە. تۆجۆکەن و من تێمە سەراوە کاک بێزادە پاشایی فەرموون. سلااف شەو باش. سەر چاو کاک بێزاد. چەند کاکە من عزیز، زۆر سپاس دەکەم، مەمنون. سلااو بۆ بنێران هەمیە هەر شوێنی کە هەستن. سەرچاوم کاک بێزاد پێناسێکی بچووک لە خۆت بکە و ئەگەر یا ڕاپەڕینیت بێژە و ئەگەر نیت و ئەو دیسکرپشنێک لە خۆت بدەبێزە. بەڵێ من زۆر مختصر بێژم، من ناوی من بێهزادە، بعد من تقریبا 17 ساڵ 18 ساڵ لە نروێژی ژیانی دکەم، بعد خۆم خەڵکی ئورمیەمە، بعد خب ماوەی تقریبا 6-7 مانگوان حدودا تقریبا تقریبا بیا من زمانم خدا به سرعت گذرید. من یکی از دیبیتان جنابت ها شانسی سر فیسبوک آشنا بوم، بعد بردوام بوم به گهدان به مثلا توضیحاتی که جنابت باست کردن و نه، بعد دوای ماوه که باشی ماوه که من سعی کنم که زوربه او تشتی جناب دیجید به درصده که زور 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 همو واقعا تشتی کن خوم من خوم لجیانی خوم تجربه کرده و بچاوی خوم یعنی و که حقیقته که من مطمئنم او اتفاق که جنابت باست کرد قومی یعنی تشتی که زور زور زحمت جنینه انسان بخوازیدن مثلا توزه که فکر انسان هبیتن دتوانید ببینیدن بابا او تشته بر چایم او آگیره او بدبختی او مشکلاتنه. بعد خلاصه هر با بردوام بوم و مثلا گویل دیبیتکان جناب دگیرم و زور حزم پیه و زور جی با دلم پشتیبانی دکم حمایت دکم و دکارم یک کلمه بیجم زانی من راپرینیه که ذاتیمه، یعنی من وقتی سیری به نوجوانی خوم دکم، به منالی خوم دکم، به سنی که خوم هستم، حتی هستای خوم دکم، من ببینم آقا من هیچ کاتک حسم نچو برم مثلا بدون تحقیق بدون فکر برم ببم مثلا اندام حزبکی اگرچه زور پیشنهاد جاهای متفاوت به من هاتیه دانه که من مثلا ببم اندام حزبکی بکنم او کار بکنم اما هیچ کاتک نروشتم بخاطر اینکه من دزانم پشتی اوانه تشتکی نحسه تشتکی نادرسته. بعد همزمان یکی از تشتی که من نوی خوم مثلا اگه بجم راپرینیه که ذاتیه که من او تشتی که جنابت باست کرد به عنوان سیستم، من او تشتی درسته خوم خلقی مثلا ارومیه ما او دولتی داگیرکری فلانی بهمانی لوی مگه گوتی به پوست و هستک به استخوان ناستکن که واقعا چه اتفاقی قمتله خوشبختانه توای جیانی خومشی به هم فکر دوه که کوچکترین خدمتک به او سیستمه به هر شیوه که نکم و نه فقط به او سیستم و سعی بکم او ماوایی که هستا مثلا ل اروپا دا جیانم کردیم ماوایی 1 سالانه خوم باشتر بناسم و که انسانه که و او محیطی دوربری خومشی زور باشتر بناسم جوره که مثلا از فقط نه به عنوان مثلا کردک لوی زندگی کردن نه دیده که جوره که جهانی انسان هبیتن بذارید این کانه او دنیای دوربری مدار چه خبره واقعا. بعد خب جنابت خوشبختانه دستت واقعا زور سپاس و دستت نشیدن بخاطر او
قدر زحمت کشی و جان، چون من دزانم جنابت از مثلا نایم بو من مهم نینه نویت چکه، بو من مهم نینه مثلا تا کی، بو من او مهمه که ناوی وان هزاران کس که وان قصه دکن بلا بلا پشت تلویزیون و فلان و بهمان به هر عنوانک انرژی قصه جنابت بدلی من درونیت ام کردی آمده رونشتن رابون بود دل من درونیتن او قصه تجی و نه هم زمان جی فقط بخاطری مثلا شیوه قصدان بلکه بخاطر او مفهومی که پشتی قصدانه ده زانی او تصویری که بر جاوی بیننده مخاطبی خود دینی او بعد من زور فکرم کردو از سروان تشتانه ولی خب جی زور خوشبختی و خوشحالیه که در انسان پیدا دبن که شعلک آگه دیسانه اوی تشتی چون که کاک پیمم شاید من زور قصد کمه که جناب قصدان اکتشتا که بیجه که من قرار بود کاک کوتاه بهزاد مختصر تعریف از خون بیجم تۆ یەک دوو نکتە ڕعایەتکە نکتەیە ئەوەڵ لوتفەن کامێراکەت فرە تەکان مەدە من ڕێک ئێژی وامە ناوی مینەبووسە ئەو سا لە ڕێگەی ئەو دەستم بوو قسەم دەکە ئەو سا لە ڕێگەی کرماشان کۆزەران مینەبووسە فیات بوون بۆی گازایی لیان نەهات پوتی 17 کیلۆیان ئەخستە بینە دەندەکە ئەن و بان پیتیە نەفەر خۆ بعد معمولا موسیقیەکی حەسەن زیرەکیان لێ ئەدا سرعت 40 کیلومتر تۆز بۆی گازایی و تەکانە پیتەکە حاڵە خراوە ئەو دووربینە تەکانی ئەدەی وامان پێەکە ئەمە نکتەیە زۆر ببوورە من لای تشتم نەمدانەوە بخاطر نکتەی دووەم بۆ خااتری ئەوەی یەخە بەحسەکە بشکێنم بینەریشی ئەم دیبەیتە بۆ ژناب چینوسیاگە ئورومیە کام شارە ئیجازە بەبا من جوابی بەمەوە کاکی کوردم ئەوە مهمە تۆ دانەیە ئورومیەیی بکەی بە ڕاپەڕینی نەدانەیە ورمیەیی بوێت و حەزبە دموکراتی ئەزانی منزورم چ بوو منزورم ئەوە بوو ئەوە مهمە ئەو خەسارەتەی وا لە بەدەنەی ئومەتە ئێمە کەوتگە مردم ئاری لێ هات بێژێ کوردم ئەو قشرە خاکەستەریە کوردەوان نخبە بوو وا شیک بوو وا شاری بوو هاڕیا بوو بە ئەدەبیاتی مشتێک بنەجوولەکەی دەهاتی تحتناوە ئەحزاب کە هیچ جەزابیەتیان و تۆ ئێڵەنجە ئەدا تەماشا دەکرد ئەمە ڕاپەڕین شیکترین ڕۆڵەکانە ئومەتە کوردی تێرێ لە دڵ خیابانەکانە ورمێوە ڕۆڵە تێرێ با بزانی یعنی ئەو جوابە بگرە ئەوە هونەرە ئێمە کردگمانە نەتۆ دەمە قۆپان لە پێیەک بدۆزی تۆ بە و بەختە گەوجێک هەرچی تۆ بێژیتی بێژێ بەڵێ تەوەجۆ ئەفەرمووی جا ئیستا ئێمە ئەڕوینەوە سەر بەحسەکە لەبەر ئەوەی ئێمە بتوانین فەزای خۆمان قەشەنگ بکەینەوە کاکە گیان کاک بەهزاد ئێمە ئەمڕۆ بەحسێکمان مەترح کرد سەبارەت بەوەی کە ترسەکانە ئەوەی کە ئومەتە ئێمە خۆی ئاشکار ناکە ئەو بەحسمانە ئەکرد جەنابەت هاتیت نکتەیەکت نووساوە نکتەیەکت ئیراد کرد کە من پێم خۆش بوو ئەم شەویش ئاماژەی پێ بکەین جەنابەت وتت من پێم وابوو چرکەکانە تاریخن تەوەجۆکەی ئەگەر لەبیرت بێ من لە دیبەیتەکە وتم ئێمە پەرێشان حاڵین وتم شخصیەتەکانە کاراکتەرەکانە ڕۆمانەکانە داسایۆفسکی مەعمولەن پەرێشان حاڵن یا پەرێشان حاڵن یا ئیدیۆتن یا ئەحمەقن یا کەسێکە کە نازانێ بۆ چی هات کەسە دەرۆ پرایۆرەتی ئەولەویەت ئەوەی ئەکەوێتە یەکەم پلە و یەکەم خانەوە بووی ناتوانێت تەشخیص بە ئەم ئەدا بەدەسە ئەوە یا ئەوەی کە هیچ ناکە ئەیژێ لەمە خراوتری شتێت ئەمە ئەوێتە ئیدیەت جەنابەت وتت من بەم نوکتەگەیم تاریخ ئەم لەحزەسە تاریخ ئەم سانیەسە تاریخ ئەوەسە و من ئدامەیە دەمە دەستە خوات ئدامە بدە چون من لە تەئیدە قسەکانە جناب تۆ مەتاڵەبێکی تر ئێشێ سەبارەت بە دیبەیتەکان ئەمڕۆ بەحسکەم بعد من هر او موی وان یک دو ساعته نکو قرار بو مثلا ازش بمم گیگ بتوان او موضوع طرفه بتوانم بگه ببینن من سر هنتش تکا من هم رو فکرم دیگه یکی از وان ترس بو زانی من سعیم کردو اوان سالان رشدی دا نگاه خارج از انسان کرد نه فقط کرد بلکه
به عنوان انسانه که گشتی لجهانه میانگینه که انسانه وگم و اوی انسان حالت کلی دا ناس کن او انسانه یک انسان روی کره زمین چیه بعد وقتی انسان وقتی جناب امرو بحثی ترس مده که ترسی کردان چنه مطمئنا زوربه او ترسی که کردانی ایمه هنه زور متفاوت نی نگه ترسکانی ملتانی دیدش زانی یک مثالی زور باش امرو به فکرم دهات مثالی که زور باشه فکر کنم مثاله ببینی کسک لمالی خو خوتیه حالا مهم نینه به تن جیان دکد یا به آیله خو جیان دکد بعد ببینی موقعی که نیوه شب نشکده امرواد لخود هسته دبیزید لخودا گوانه پنجرکه و بو یان درکه و بو وانه کسکاتی جور بعد به خود گری تو مشخص نیکه بی انسان دو حالتی بود دست دادن یک اوه که مستقیم لخو هستی تو رابی بزانی چه خبر و کیه یک حالت چیه که او انسانه دا ترسیت او لحظه ترسی لوجودی داره باب خوب فکر کردن من هستا اگر لخو هستم بروم شاید اوی او دزم نزانم کیه شاید نزانم چه بلکه بخوازیم بکجیتن زانی بلکه بخوازیتن بعد بو خاطر او ترسکه غالب بی تکانی ناخودن او دزکه کاری خود که تو وسیله که دزیز دروتن بعد سمتکی دیته قضیه جی اوه که دزکه جی لدلی خودا بخو ترسکانی خوی هست زانی او جی فکر دکتن من الان درم لعو ماله شاید طرفه که تفنگی هبید شاید طرفه که بزنیم بکشید بلغیر ریسکه که تشته که حتما لوجودی خود هست که چون که انسانی متجاوز حتما لوجودی خود دزانیت وانی تجاوزید کرد قصدی تجاوزید کردن زانی یعنی انسان ناتوانی وانی نه تشته که ما قبول کیه بعد به وسطی ام انسان کی نه که او انسانی که صاحب مالکیه به جای اینکه مثلا اگه باری به خود شنه بیتن حتما یه بترسیدن حتما یه اجازه بیده طرف بیتن کاری خوب بکتن و بدبختی تازه شروع بیتن که عبد زکی دزانید من یک بار روشتن دفعه بعد دوستی خوشید یعنی دفعه بعد کلن یه شاید یک جای بگی گوش طرفه بگید پایت در و مثلا صاحب خانه بعد اتفاقاتانه و هزاران اتفاقات دیده جناب امرو یک دشتی زور جوان بحثی کرد این که صدها ساعت هزاران ساعت قصدان انسان ناتوانی بینید بکته مثلا 4 مطلب دا بینید بکته ولی خب منو سعی دکتن اوان نکته اصلی مطلب بگیریدن و زور تشته مثلا حاشیه بیتن بتوانی که نکته های گرد دستی خود هبی که بتوانی سم مانور ببتن و همین نکته های گرد بتوانن کمکی بکن به انسانی دوربره ما مثلا لهر شونی که هستن فکریان بازتر بیتن بعد اول یک مثالی باش بود من لفکرم دا بکن مثلا ترسی انسانی امرو سر چیه؟ ببینید بزرگترین یکی از بزرگترین ترسی انسان ها که جناب جی پیش تا حتما عرضی کردیه اشارت کردیه مردن زانی انسان مینی دا ترسی یا بقولت انسان از ناشناخته دا ترسیتن یکی دیده از ترس های انسان از دستدانه یعنی از دستدان چیک مثلا من هنده شهوات هنه تمام تشتی که حالا ممکنه سکس بیت ممکنه پول بیت ممکنه قدرت بیت ممکنه جوره که شهواته که بعد اگه دقتی که انسان یک وقتی به توحید گهیتن و حالته که بینا فقط لیول حیوانی و غریزی خدا عمل دکتن فرای ازوانه ناچیتن انقدر حزی به او مزه بستنی و شیرینی و او تشته دکت حد دائم خریقی ویده بیتن بخو یک بار نبیجیتن بابا من او کارم کرد جنم هست فلانم هست جیانم هست پولم هست و خوشبختانه ببینی زوربه کردان چنج دنیا به حال فلان بید هر استاجی زوربه ایوان انسانی زکتیرن خدان مالن خدان زانی مثلا هم هستان نقطه که عطفی زندگی خومانده قرار دارد چون که هنده اتفاقات وان 10 ساله رشدی دا قومیه و مثلا وان 10-15-20 ساله رشد قومیه که یکی از وان انقلاب گوره دنیای دیجیتاله کتشتکی نوه تکنولوژی که نوه که او تکنولوژیات بینی هستا به سرعتی برق و باد وان پیشرفتتر بیتن بله درسته که بزد من 3-4 نکته اشاره بکنم
تەفاوتێکی ئینسانە کوردی تەکە ئینسانەکانەتر جۆرێک لەم خصلەتە کوردیە لە وجودە بڕێک لە مردمە ئەمریکایش هەست. سەمی بەحسەکەمەمە بزانە یەک اتفاق عەجیب کەوتگە تو لە هیچ کوێی ئەم دنیا مردمێک بەم ئامادەگیە بۆ شۆڕش و شۆڕشکەڕی پەیدا ناکەی. بزانە یەک ئیرادە گەورە هەست ئەویش ئەمەسە حاکمیەت ئەمەی ناسیگە نظامە جودۆ کریستیانیتی ئەمە ئەناسێت لەذا تەولیدە تەسویر بۆ ئینسانە کوردیەکە کە منحرفیکە مثال بۆ لێدەم بە هەزاران شیوە ئەگەر تەوەجود کردوێت مەسەلەن کابراهەیەک کوڕەکەی جوانێکی ناکام بووگە مردگە خودکوشی کردگە خۆی کوشتگەسەوە دایک و باوکەکەی بەجێ ئەمەی شیوەنکەن ناگەهان هەڵەپەڕن تۆ ئەوێنی ئەم تەسویرە هەڵپەڕکە یەهۆ ئەوێتۆ مد لەمە بعد هەر کەسی ئەمری کاورا هەڵەپەڕی بۆ چون گەرەکێسی فەرق بکە وەرێ نازانی چۆن فەرق بکە چون وەختێ موسیبەت تێتە سەریا ئەگەڕێ بە شوێنە دەمەدەسیتەرین ڕاحەتتەرین تەزاهور و نەمایشە تەسویری ئەمە بگرە تام بێ بەسەرە نۆکتەیەک واکنشە هیستریاییە ئەم کەسانەی کە بە خۆیان ئێژن قەومی ئتنیکە کورد بەرامبەر بە ئەم فیلمە کایکۆنە بەرباکردنە ئەو ئینسانە کە بە کابرا ئێژێت تۆ لەباس شوانیت لەبەرکردگە بڕۆ فەزای مەجازی تەماشا بکە ورد و درس یەکێ دەستی لە باسییان کردگەسە بەر ئێژن لە باسە ئێمە هۆڤیەتە ئێمەس ئەمە هەم ڕوویە منفی هەست و هەم ڕوویە موسبەتی هەست خاڵە موسبەتەکەی ئەمەسە ئەم مردمە نازانێت چۆن کوردایەتی بکە تۆجۆ بکە کە نازانێت ساڵها منتەزر ئەوێ بە شوێنە بەهانەیەکە ئەگەڕێم کوردایەتی بکە لە چیا دەریەخە لە لەباسا دەریەخە تۆجۆەکەی خاڵە منفیەکەی ئەمەسە کە ئوسوولەن کوردیەت تەقلیل ئەدەن بە لەباس شێوەیە لە دووختە پارچە تەوەجۆ ئەەکەی بزانە 2000 ساڵە پێش بەشێکی فرە لە مردمە ئێمە شوانوگە 500 ساڵە پێش بەشێکی فرە لە مردمە ئێمە و دنیا شوانوگە یا شوانوگە یا جووتیاروگە تەوجۆەکەی شوانی لە خودی خوا شغڵ خراوێک نییە تا شغڵ خاصێک بێ ئەمە یاک شغڵ ئەسەن منزلەتە ئیجتماعی نادات تەوجۆەکەی تۆ تەوەجۆکەی کاورایژێ من لە باسە شوانیە دێ خۆ لە باسە پرۆفسۆریە دانشگای ئاکسفۆرد نییە دێ هەر لە باسە شوانیە چییە تەوەجۆ ئەفەرمی بۆ ئەم مردمە ئاوایانی ئێمە شوان نیین یعنی شوانیمان نەکردگە ئەزانی مشکلەکە وا لەکوێ مشکلەکە ئەمەسە کاوران نازانێت چۆن کووردە و چۆن کوردایەتی بکە بۆیە بە شوێنە بچووکترین بەهانە ئەگەڕێ کە نەمایشی لەم کوردایەتی بکە ئەمە بە من و تۆ ئێژێت جەمعیەتێک کە پێیان وتکە جەمعیەتە ئتنیکیە کوردی جەمعیەتێکە بە شدت ئامادە بۆ شۆڕش ئەمما شێوەیە شۆڕش نازان با نکتەیەکی تریشت پێبێژم ئەوەی کە دەوڵەتە ئێرانی ڕاگرتگە ئێمە بیژمێرین بە 1000 نەفەر تەسویر نییە بژمێرە تەمامە ئەمانی بە ئۆپۆزیسیۆن بە تەلەڤیزیۆنەکانی و ڕسانەکانی و نووسەرەکانی و کەڵە بلیمەتەکانە دەوڵەتە ئێرانی ناکاتە 1000 نەفەر ڕاپەڕین هات 1000 نەفەر دانسقەی ئومەتە کوردی بێرێت دانای کورد بێرێت ئەم دانایانە کوردە تەولیدە تەسویرە ئینقلابیە کوردی ئەکەن بۆ ئومەتە کوردی بزانە ئەمڕۆ مامۆسا هەیە لە من پرسی ئێمە چی بکەین ئێمە هەچێکمان لە دەست ناوتن با تۆ فرە شتێکە لە دەستی تۆ لەگەڵە سیستەمانەوە تۆ هێز بە سیستم مەدە تۆ لە معلمی دەست بکێشە بێرە دەرەوە تۆ مەڕۆ ناوە چوارچی وە قانون و یاسایە ئەمانە تۆ فرە کارەتوانی بکەیت تەسەورم مردمە ئێمە ئەمەسە ئیشی یەک کاری بکا کە فەرق بکاتەکە مثالە دەم مثال بزانە
فەلسەفە شتە عەجیب و غەریبێک نییە، پرسیارکردنە و بە شوێنە پرسیار چوونە. ئۆکێ، شتە عەجیب و غەریبێک نییە. من محاولە ئەەکەم فەلسەفە بە سادەترین زمان بەحسکەم، بۆی دەست ئەوەم بۆ پەندە پێشینیان زەرب المەسەل، دەست ئەوەم بە حکایات و داستانهای کۆتایی کوردی، یعنی من جەهانە کوردی تێرمی و لە دڵ ئەما فەلسەفەیەکە کێشمە دەرەوە، خەڵکەکە حاڵی ئەوێ، بعد خەڵکەکە لە خۆی پرسێ ئەمە فەلسەفە نییە، من حاڵیم بوو. تۆجۆکەی من ئێشە بچم مەتنێکی مێتۆدیک بێرم، بە زمانێکی مێتۆدیک قسە بکە، بەحسی سوبژێکتیڤە و ئۆبژێکتیڤە و تەوەجۆ ئەەکەی، یعنی بیخاتە ناوە زمانێکی مێتۆدیک و کابرا تێنەگا هەچی حاڵی نەبێت. بۆ حکایەتی کاورای کرماشانی دوو محتادە کرماشانی یەکێکیان وتی ئەری ئیمام خومەینی قودسە سڕە و شەریف یعنی کە ئەوێکی وتی یەی چشتیگە جوورە دەمتگەرمەکەی خۆمان. تەوەجۆکەی ئەمە کاکی جان قودسە سڕە و شەریف هەمان دەمتگەرمەکەی خۆمانشتە عەجیب و خەریبێک نییە. تەوەجۆت فەرموو. مەردمە ئێمە فکرەکە حاکمیەتی شتی عەجیب و غەریبێکە. کابرا ئەمڕۆ ئەیوت لە حەڵەبجە گشتی قەوم و کەس و کارە منن، دەی دەقیقەن حاکمیەت خۆتانن، ئێوە خۆتان حاکمیەتن. بنەماڵەی بارزانی و تاڵەبانی بیان دەیتە دەمیەک ناوێتەوە 100 نەفەر. مثالە بۆ لێ بەم، ئەرتەشە ئامریکا وەختی گەرەکی و عێراق بگرێ 52 دانە کارتە پاسووری نیشاندا، ئەگەر لە بیرت بێ وانتدەگان 52 نەفەرون بە تێعدادە کارتە پاسوور. تازە بڕێک لەمانەوەکو سعیدە سەحاف و سوڵتان ئەوەی ڕئیسە ئەرکانە جێیشە عێراقی و ڕئیسە لەشکرە مەکانیزەی عێراق ئێدام نەکریاخۆ، ئێدام نەکریا. سەدام حوسێن و بەرزان تەکریتی بوو و جەماعەتێکی تر بوون. هەنێ کلیدی دۆ جورایەکی بزانە ئەم مەردمە فکرەکە ئینقلابکردنی شتی عەجیب و غەریبێکە، شتی عەجیب و غەریبێکە، ئیشی بێتە خیابان و هەڕە هەڕکا و بەردباوەقەی دەر و دیوار و ئەو لەحزە لەحزەیە ئاخرە، لەحزەیە ئاخرە، وەختی تۆ تەمامە وزەکانە گرتۆ لە حاکمیەت، وەختی تۆ تەمامە ئەفکارە ئینقیادی بەردەی و کۆیلەیت فڕەدا. بزانە ئەگەر کاورایە کورد بزانێ کوردبوون یعنی ئینسانە سوڵتە قبوڵ مەکەر، کوردبوون یعنی ئینسانە ئازادە مخەیەر، خۆی ناوەسێتەوە بە لەباس. تەوەجۆکەی ئەم کارە بۆی سەختە ئەڕوا لەباسە کاتە بریژی ئەمە هۆڤیەتە منە. بۆ چون فکر ناکاتۆ کوردبوون چه شکلیە و کوردبوون تۆزێ سەختە بۆی، وەلی لەباسێ داکەنی لەباسێ کاتەبەری ئاسانە. تەئاترەکە منیش هەموو دیدە چ قەشەنگم و منیش فعالیەت ئەەکەم. بزانە حاکمیەت وەکو ئاوی خواردن قابلە ڕووخاندنە. کاملا موافقم دقیقاً. یعنی ئینسان تۆزێکی سەر وەختی من بخۆ ساڵها و ساڵها سەر تشتم فکر کردیە ئەو تشتی زانی کاک پێمان هەدا تایید قسەکانی جنابت شاید بهیستی بیتین زۆربەی زۆر کەسان مثلا حالا شاید ئینسان بهیستی بیتین تایی دێژن علوم خەفیە ئەو نه علوم خەفیە دەزانن، ئەو علوم خۆفیە یا ئەو علوم پشت پەردە سەرڕەمەگوو هەمان ئەو سرڕەمەگووە کو جەنابت باس دەکە زانی ئەو تشتی کو جەنابت باس دەکە هەمان ئەو سر خەفیە کو مثلا طرف لە فکری خۆدا فکر دەکە کو مثلا کنی خۆدا فکر دەکەت من دەرەوە مثلا سریالێکی تورکی و فلان کلن بعد جماعتی آخرینه زانی کاک پیمان یک مسئلهش هست انسان به قولتا 40-50 ساله حتی 40-50 ساله نسلی ایمه اولین تلویزیون یادمان دیده بیاد او تلویزیونی گوره و واز صندوقه که دابون درست اما او تلویزیون ندیده بله بعد او کات دیدی بینی زوربه کسن هبو مثلا واقعا اوی تکنولوژی ده ترسیان دلو مثلا یعنی چی تعارف دکن به کسی که تلویزیون بو من عین واقعیت شاید وکو جوکک بید بارها میبیستی که مثلا یعنی فلان کسی تعارف به وقتی اولین بار تلویزیون دید تعارف به کسی که بفهمو چای وخو بفهمو کن ما خالای مثلا واقعا لویه با مثلا بعد نشک دا ماوی وان اول بگره باقسه خوشی که بو بکم بله خلق درسیم روڵەی شۆڕشگەی ڕکوردین
خەڵکت دەرسیم گویا جەنگە جیهانی ئەوەڵ شەڕەکەن بۆ ئەوەڵین بار چاوێنەکەوێ بە هەواپەیما خۆ پێیان وایە هەواپەیما پەلەوەرە مەلە هەڕەشەی لێ یەکەن ئەژین سەگ باب خۆشە و لەسەر دارێدا ئەنیشی دقیقاً بله جنابت او اتفاقا یکی از اولین ویدیوهای چندین مانگ پیش نهاد پخش کرد یا داکیومنتاری که بی بی سی بود این که کردستان هو بمباران کنه مثلا هم خب من اولین بار بود داکیومنتار دید ولی خب فکت که تاریخیه خب بس او عجیبا مثلا او حجم جنایت فلان و بهمان زانی که من یک نکته زور مهم من ویدیو نیستیه از خواستم اگه اجازه بده از بیان کنم زانی یه از سواله که انسان کرد یا انسان خاورمیانه یا هشونی خونا پرسید بری 300-400 سال پیش نهدا اروپایی ها لکشتیانی خویان دانشتن و به جمعیتی 2-3 میلیونی هر کدام کشورانی خویان روشتن تواوی دنیا تا حد ممکن که جیگای هبو بویان با تفنگو به سرزمینیان گرد آیا او خب سوال ویدهیتی تپش فکت که تاریخیه سوال استار ویدهیه خب دوای آیا مثلا پاش جنگ جهانی دوم یا پاش 100 سال پیش نهدا آیا او استعمار آیا او حجمه گرفتن جهان آیا خلاص بود آیا اروپایی تیبون گفت زکمان هستا تست ما هیچ پیوست نیه تمام روشتن مثلا مال منالی او تشتی که به دستا اینا نخواهن لذت لی ببین نه او حقیقت تاریخی او که آقا جان او داستان هر بردوامه حتی 50 سال پیش نه جنگ جهانی دومی داشت هر بردوام بیه و پاشویجی جنگ های متفاوت دنیای دا و حتی ایستاجی بردوامه بگرینەوە کاملا درستە من ئەڕۆمە و فەکتانە بگرینەوە سەکان بزانە پس ئێمە زانیمان ئینسانە کوردی نازانی چی بکە فکر ئەکا یە تەسویرێکی هەست مثلا ئینسانە کوردی نازانی شەڕ وە قسەیش ئەکرێ فکرەکە ئیشی حتمما بێژی هۆ دایکەکەت بنەوی لە تێڵایە بڕوات دقیقاً تەوەجۆکەی نازانێ شەڕ بە کەلامیش ئەکرێ شەڕ بەوە ئەکرێ تۆ کابرا بژەنیتە ناوە زێراب دەری بێری عەقدەی ئیجتیماعی لێ بسێنی بێسە من وەختی خۆی دیبەیتم ئەکرد بەرعەلەیهە ئەم حیزبە جوولەکانەی وا کوردەواریان نابود کرد جوابیان نەئەداوە ئەیانۆ ئیگنۆری یەکەین وتم تۆ فکرەکەی کەلامە ڕاپەڕین ئیگنۆرەکەی جواو نایی تۆ لە ئەفکارە عمومیە ئومەتە کوردیا تڕۆ ئەویت تەوەجۆ بکە ئەم ئەحمەقانە چون تەسویریان نەبوو جامعەی ئاماریان مشتی فاسۆلیا خۆرە دەور و بەرە خۆیان بوو بێمنەت بوون و پوڵەکانیان لە دەوڵەتە ئێرانی ئەگرت و ئەوان ساپۆرتیان ئەکردن و وجودیان بۆ خاترە ئەوانە بوو ئەهەمیەتیان نەدا ئەمڕۆ ڕاپەڕین مووی ڕەگی چووگەسە ناوە وجودت تەک بەتەکە ئاحادە سەرزەمینە کوردەوار ئەو ڕۆڵەی وای ئینقلابیان تەوەجۆ بکە ئەمانە تەسویریان لە شەڕ نییە هیچ تەسویرێکیان لە شەڕ نییە ئەمانە هیچ تەسویرێکیان نییە فکر ناکەن کەلام کارکردیەس بزانە لە کتاوە مقدسە جوولەکە ساختا ئێژێ نخۆست کەلام بود لە کولتورە ئێمە ئێژێ دەردەکان بە سێچت دەرمان ئەون کارد و ورد و دارو کارد و ورد و دارو یعنی کرد و ورد ئەوراد نەخۆشی بەوە دەرمان ئەکرێ پس کەلام بەغایەت مقدس و تەئسیر گوزارە و زوان و مەفاهیمە زوانی تەوەجۆ ئەەکەی تۆ وەختێ ئەچیتە ئەو حەوزە تەماشاەکەی ئەوینی عدەیەک ئینسان ئامدانە هاتکن ئومەتە کوردی نابودکەن بیخەسێنن لە بەشەر دەریان بێرن نوع بەرخوردیان تەولیدە تەساویرە ئینسانە ئەحمەقە و تۆ ئەوێ مردم ئێمە ئەحمەق بووگە بەغایەت ئەحمەق بووگە مردمە ئێمە شاید لە قەدیم بێ تەجروبە بوو دنیای نەدی بوو نەیزانی چه ئەتفاقی کەوتگە ئەمە ئەحمەق نەبوو تۆجۆکەی بزانە من ئەمڕۆ وتم مرۆڤ سەردەم بوون یعنی مرۆڤێک کە بتوانێت تاریکیەکانە چەرخ خۆی بناسی
ئەو پێژی مرۆڤ سەردەم مرۆڤ سەردەم ئەوە نییە مۆبایل بگرێ بەدەست و گەیم بکە گەیم بازی بکە مرۆڤ سەردەم ئەوە نییە دانیشێ ئانلاین سکس چەت بکە مرۆڤ سەردەم ئەوەسە تاریکیەکانە ئەم ئەسە بوێنێت ئەم زەمەنە من و تۆوان تەیە بۆ ئەوەی دەبی ئەو ئەنسان ببوورە فقط یەک جملە بۆ خاطری ئەو تشتی که جناب دێژی ئەو ئەنسان دەبی غرق نشده ببیتن زانی دەبی غرق نببیتن اما متاسفانه یکی از اتفاقاتی که قومیتن اوه که او تکنولوژی که هستا دوربری مانه لتلویزیون و اینترنت و موبایل کلم جورایی که انسان چامج مسخ کریه یعنی بینا مات فرصت نادا که انسان عزلت بگره بله بزانه بحث من ازانش بو بحث ئەمەسە کە ئێمە تا نەکەوتینە بەر تەهدید نابودی زەرورەتمان نەدی کوردیەت تعریفکەینەوە ئێمە دقیقەن مەشیە 100 ساڵی پێش کوردیەتمان تعریف کردایەتەوە ئەو وەختە پەلامارمانیاندا وەلێ ئەو وەختە دەستگاهە جوولەکە و دەستگاهە جودۆ کریستیانیتیە سڵتە یەک لە دوای یەک بەرنامەکانی بردەبەرەوە لە پڕێکە ئێمە محاسبە بووین بە مشتێ شۆڕشە شێخە یەهود ساختە ئێمە مواجه بووین تەکە شۆڕشی یەک مشت ئەحزابت دەست کرد بێمەتن بێمحتەوا لەسەر ئەرکانە مارکسیزم ئەرکانە مارکسیزم چ بوو مەئموریەت لەژێر پڕۆلەتەرسازی مۆدەرنیزاسیۆن بۆیە دایان لە سەبکە زندگی ئینسانە کوردی لە دانایی ئینسانە کوردی حملەکردن بە ناموس بە شەرتە ئینسانە کوردی و ئینسانە کوردیان لە بنەڕەت و لە هەزار سوویەدا بەردێرش بله کاک من در تایید همان او قصه که جنابت باست که در آمریکای جنوبی جی دقیقاً وانه پی کلیسای و پی کتیبکی و پی مذهب حتی استاجی نابوده توای آمریکای جنوبی 20 میلیون کسی هبو که او کادجن 18 میلیون انسانی جی از بین چو همان داستان زانی تجربه اروپایی اونه دزانن چون اونه هر تشتکی چه کتاب بیکن اونه جورایی که برای به دست اینان تو از هر چیزی که بیجی دریغ ناکت با استفاده کردن با داگیر کردن بله سبابین سر مسئله کرد سیر کرد تصویر مردم ایمه لمبارزه سیاسی هست یعنی تصویر تکراری انسانی که جامانه بسره به پانتولی که گشادی کردی چواردانە خەشا بە کڵاشینکۆفیا بڕنەوی لە خۆی داگە کڵاشینکۆفی وا لە سەرشانیا چنگی داگەسە ئەو شاخانە ئەمە تەسویرێکە کە ئەوان بە ئەیوانە تەسویرە شۆڕشلی ڕێناسن ئەم تەسویرە تۆ هەر وەختی گەرەکتە بێژی ساحەیە ئەمەڵی گشتی ئەو تەسویرە تێتە بەرچاوی لە سوورەتێکە با من ئەمە تەوزیح بەم کاک بێزات لە سوورەتێکە تۆ ئێشی تەوجیهەکەت ئەمەوێتە کاورایە بڕنەو بەدەست کە دروستەکەی ئێژی سەنگەرە ئەووەڵە دەوڵەتە ئێران دەوڵەتە عێراق سەربازەکەی وە پاسکە نظامیەکەیسی ئەم کاورا بە فیشەکە بڕنەو ئەی تەقێنێ سەرباز ئەکوژێ دروسە خۆ هیچ کارێتر ناکا خۆ تەقلە نادا خۆ پشتەک نادا ئەمە کایتر ئەم کاراکە دروسە ئۆکێ ئێمە بابین بزانین ڕەبایەکان پاسگاکانە دەوڵەتە ئێرانی وا لەکوێ ئەمانە تەشخیص بین ئێمە گەرەکمانە حەملە بکەین ژەنەڕاڵی دانیشتگین دروسە ئێمە تماشا ئەکەین سوورەتە ئینسانە سەخیفە خەسیاد کە خەریکە تەبلیغە نۆکەری خیانەت وە بەردەگی ئەکا سەختترین سەنگەرە دەوڵەتە ئێرانیە تەوەجۆ بکە لەمە ئەمە بە بڕنەو ناڕۆخێ چون تەمامە کەس و کاری ئێمەی گرکەسەوە خاڵۆمان مامۆمان باوکمان برامان دایکمان گشتی گرتەکەسەوە ئەم تەسویرە حتا ئەگەر ئەوە نەون تەزاحر بە ئەو تەسویرە ئەکەن چون ئێژن ئەگەر چوویتە شارە کوێرەکان دەست بگرە بەسەرە چاو تۆ تا توش کوێر نیشان بەی تەوەجۆت کرد لەذا لەگرا اتفاقێکە کەفێ تۆ ئیشی سەنگەرەکەت کە تەشخیصتا ئیستە دانە بە دانە سەنگەرەکان فەتحکەی ڕاپەڕین هات چی کرد ڕاپەڕین بۆ تەئسیری دانیاگە ڕاپەڕین هات سەنگەرەکانی حاکمیەتی شکاند ئاخرین مەرحەلە تەقەی بڕنەوە وەختی گەرەکی دەرچێ یا بڕنەوەکانیان کۆ ئەەکەینەوە یا وە فیشەک تێبینیانە خوارە ئەوە مەرحەلەی ئاخرە دوو سنووق فیشەکی ناتەقێنین چون حاکمیەت ئێمەین ئێمە ببووینەوە حاکمیەت بۆیە ڕاپەڕین سفاتی ئەدا
و خەڵک پێ ئێوت جمێن بۆ ئێمە ئەم کارمانە کرد خۆ ئێمە خەڵک نەسیحەت ناکەین ئێمە زانی خەڵک نە حەز بە نەسیحەتەکە حەز نەگەرێکیسی ڕۆشن بوێت و خەڵک ئەچێت شتێ تەماشاکە و حەزی پێەکە تۆجۆکەی انتخابەکەتر بلیتە کۆنسرتە سێنێ پوڵ سینەما ئەداها حەز بە شتێک ئەکا پۆلی بۆ ئەدا خەڵک حقیقەت وا لە بەردەست یا شەقی تێ هەڵەدا من فکر ناکەم خەڵک هەڵە بە حقیقەتە من یەک وەزیفەم بوو ڕاپەڕین یەک وەزیفەی بوو تەسویرەکانە حاکمیەت بشکێنێ بۆیە من هاتم وتم ئەو خانەمەی کە ئەڕوا قوتوویە ڕانی کۆ ئەکاتۆ لە پای ئاوێرە سنا و پێی ئێژێت هەڵسوڕاوی ژینگە پارێز کە تعبیرەکە ئەم ئینسانە وا لە لووتکەی تێگەیشتنە ئینسانیەت و ئەخلاقا بۆ ژینگەی بەشەر ئەحترام قالە وتم ئەم کارە تۆ ئەیکەی دوورکردنەوەی ئێمە لە ئەکتە ئینقلابی لە واقعیەتە کوردیە ئێمەس و ئەم کارە هاوکاری ئەکا بەمانەوەی سیستم و تو فاحشەی بەڵام لە پشتە تەسویرە هەڵسوڕاوە ژینگە پارێزە فاحشەگی پنهانەکەی تۆ خەریکی انتشارە فاحشەگی وە بەردەگیت بزانە من ئەو تەسویرە مەشکاند بدووە مەسەرە تەسویر کۆڵبەر دروستکردنە ئینسانەکان وەکو سەرنەوشتە مەحتومە سیزیفوس ئەوەی ئالبەرکەمەوە تۆ لە ئینسان کارە عەبەس دروستکەی بیکەی بەهێسەر لە ماهیەتە ئینسانی دەریبێری بزان کۆڵبەربازیمان کۆ کردو کۆمان کردو ئمڕۆ کەسێک نایژم کۆڵبەری ناکرێ ئەکرێ چون سوود اقتصادی واتیە وەلی تەسویرەکەی بە عنوانە تەسویرە مەرغوبە قەشەنگە مەزڵومە زیبا مخابرە ناکرێتتر و هیچ کەس ئەم تەسویرە ناسێنێتەوە پس ئیستە ڕاپەڕین تماشاکە ئەوێنی مردمێک لە پشتە لباسە کوردی گەرەکی کوردایەتی بکە وەلی نازانێت چون مردم فکرەکە کوردایەتی کردنیشتە عەجیبێکەیشە بڕەو خاتە سەرشانی نە ئەنچێکە حاکمیەت بە تۆ ئێژی عەمەڵی پێمەکە لە تاریخی لە زمانی لە سەلیقەی لە ئەنچە ئستدلالە بە تۆی ئەدات و عەمەڵی پێمەکە وانییە فورمولێکی زۆر سادەیە دقیقاً یعنی تشتی که جنابت ئێستاش دێژی ئەمڕۆ مەسەلەن زۆربەی کەسان ئەم دەبینیم کۆمنتەوە فلانەوەی دەنویسن ئەلبەتە هە پێشترژی زۆر سەن ئێمە چی بکەن الان مەسەلەن چی بکەن دزانی من وەختی ڕوبەرووی ئەوان ئینسانە دەبم کوتایی گوتن ئەمە چی بکەم ئینسان خۆ دەپرسیتن ئایا ئەو ئینسانە فکر چنینە یا مشکلی ئەو ئینسانە چیکە ناتوانیتن چارەسەریەکی بخۆ ببینیتن دزانی ئەو ئینسانی وا من یەک جوابی کە بخۆم دەدەم دەژم ئەو ئینسانی کە وایە ناتوانیت بخۆ فکرکردن جورایەکی لە هویەتی خۆی بیخود بیە زانی خۆی ناس ناکەتن من کێمە لەچوو فقط دەزانێت ئینسانێکی زندەیە و ئینسانێکی زندەیە دنبالی غەرایزی خۆیەدا درستە بەد مثلا دنبالی پول و فلان و هەندە ئەستانداردی که دنیای ئەمڕۆداژی مەخصوصاً مثلا ئەو تشتی کە ئەمە ئێستا ئەلان باس دەکەن این که جنابی زۆربەی پێشترش باس کردووە کە دانشگاه سیستم آموزش پرورش حتی ئێستا کە هە خود ئەو سیستەمەنەش دیسان ئوروپایی دانانە سیستمی خۆمان نینن ئەو سیستەمە بە ئەو شکلە دقیقاً یک مشت ئینسانێ بردی بدبخت خاک بر سر که فقط دلیان به یک عنوان خوشه به یک کاغذ خوشه که من رشتم 4 مثلا کورسم پاس کردوه و من الان استاد توانم و صفحه دا بتوانم احساس مثلا حبون بکم احساس زنده بون بکم زانی بعد خب متاسفانه انسانانه هنه قصه مدی کاک بێزاد اجازه فرمو ئێستا خەریکین ئێژین چه شکلی تۆ ئەتوانی مبارزە بکەی شێوەیە مبارزەی بنیادین ڕاپەڕین و حەقیقی ڕاپەڕین ئەمەسە کە خەڵک نایناسێ بۆیە ئەوانەی ڕاپەڕیوین من ئەمشەو تەوزیح هەمدا یە فیلمێک کەس بە ناوی V for Vendetta لە فیلمە V for Vendetta کابرایە گەرەکێسی لە بریتانیایە کە تقریبەن ئیقتباسکریاگە جۆرێک لە ڕۆمانەکەی 1984 جۆرج ئۆرڤێڵ بریتانیا و جەهەن وا لەژێر ئستبدادە گەورە ئۆکەی ئەم ئاغاتێ یەک نەفەرە ئینقلاب کا لە بریتانیا
بله تێت ماسکێک انتخابەکە بۆ دەموچاو سووتیاگە خۆی بەناوە ماسکە گای فۆکس. گای فۆکس کێ بوو؟ ئەو ماسکەسە وا سمێڵی باریکی هێز ئمڕۆ خەڵکی ژێکات. بله بله گای فۆکس کەسێ بوو قەرنە 16 ویستی پارلەمانە بریتانیا بتەقێنێتەوە نەیتوانی. گای فۆکس ئیدەی ئینقلابی بوو، کوشتیان، بەڵام ئیدەی تەقاندنەوەی پارلەمان ماوە. تۆجۆ بله بکە ئەو کەسەی کە ویستی دووبارە ئینقلابی گێری لە ناو مردمە خەسیاگە بریتانیا بێرێتەوە، محاولەی کرد سرنجە مردم بەرەو تەکان خواردن بکێشێ و ماسکە گای فۆکسی هەنارد بۆ ماڵە گشتیان بە پۆست. لەو بله ڕۆژە کە تاریخ ڕۆخاندن و تەقاندنە پارلەمانە بریتانیا بوو، تەمامە مردم بریتانیا ئەوانەی کە لە ڕێگەی پۆستۆ ماسکە گای فۆکسیان کەوتووە بە دەست ماسکە گای فۆکسیاندا لە دەموچاویان هاتنە خیابانەوە. بله ئەو ماسکە وتی ئێمە ڕۆخێنەرە دەسەڵاتە تۆین، ئێمە ڕۆخێنەرە ئەرکانە تۆین و ئێمە ژێرە بارە تۆ ناچین. ئێستا تۆ ئەگەی بە کامە تەسویر حاکمیەت نظامە سوڵتە ئەزانێت مردم ئەگاتە ئەم جێگە، بۆی چی دروست ئەکا؟ بەهانە دروست ئەکا، تەسویر دروست ئەکا، تەسویرە ئێعترازە شکیاگ. هەچ کە زات ناکا بێژێ من ئەی ڕۆخێنم، ئەژێ بڕۆ بێژە فەسادە، گەندەڵیە، دزیە، تۆ بله خواردنە، هەچ کە نایژێ ئەی ڕۆخێنم. تەوەجۆ بکە گشتی پرتە و بۆڵە ئەکا وەکو پیرەژنە دۆڕژیاگ. بله حاکمیت خۆی ئەم تەسویرە بڵاو ئەکات و بوو لە چی ئەترسێ؟ لەوە ئەترسێ بێهزاد، من، کاک سەرکەوت، کاک دانا، کاک کامران و تەمامە یارانە ئەم سەرزەمینە لە پڕێکە ئەعلامکەن من ڕاپەڕیویم، من ئینقلابیم و من بنیادە تۆ هەڵەتەکێنم. ئەم تەسویر بله ناگەهان گەڕەسێنیت. تەوەجۆ ئەکەی بۆ بله چون مردم ئێمە نازانێت چۆن ئینقلاب کە مردم ئێمە فکرەکە ئینقلاب شتە عەجیبێکە، شی کڵاشینکۆڤ بکاتە چنگ باتە بەردەکانە قەندی وانییە کاکە ئێمە مرۆڤ سەردەمە دنیای ئەمڕۆین و محکوم کریاگین بە زندگیە توودەئیە ناوە ئوردوگاکان بەناو شار و ژیانە پیچیدە تێگەیشتین و چنگ نادێنە ئەو شاخانە. یا ئەوەی کە ئێمە ئەگەر گەرەکمانە فعالیەتە ڕۆخاندنە دەسەڵات و سیستمکەی خۆمان بشارینەوە بۆ خۆمان نەشارینەوە. چۆن ئەو مەشروعیەتە ئەدەین لە تاریکی ئێمە بکوژن؟ ئێمە تینە وەسەتە خیابان، تینە ساحەیە ئاشکار، با لە ساحەیە ئاشکارە حاکمیت دەست بووە بۆ گیانە ئێمە، نە لە کوڵە سوچێکمان کوژێ. تۆ لە فیلمەکەی دارودەسەی نیویۆرکیا ئەوێنیت ئەمستردام ئێژێ کوشتن شا زمانی قەشەنگە کە لە وەسەت دەربارە بدەی لە ناوە سنگی بیکوژیت، لە بەرچاوە تەمامە دەرباریانە عەزەمەتە شا بڕۆخێنیت، نە لە کوڵە سوچێکا لێی بێ شا بکوژی. تەوەجۆکەی ئێمە ناچینە قاڵە بە حرەکاتە مەخفی، چون ئێمە مەتنمان وا پێوە بۆ هەڵتەکاندنە ئەمانە. ئێمە ئینسانین و تعبیر لە ناخ ئینسانی خۆمان ئەکەین، مەجاڵی یەک بار زندگیکردن و زندگیەک لە قامەتە ئینسانی کوردیمانە ئەکەین. پس ناڕۆینە ژێرە عەبا، پس خۆمان ناشارینەوە و مەشروعیەت نادێن بەوەی کە هەچ کەس شەقمان تێڵدا، هەر کەسی شەقمان تێڵدا شەقی تێهەڵەدەین، قەستی شەقمان تێ بکات قەستی نابود ئەکەین، هەر کەسی سەقیر تەماشامان بکات نابودی ئەکەین. ئەمە ملت، ئەمە ئومەتە، ئەمە مردمە، ئەمە خەڵکەکە ئێمە هەین، نە خەسیاریەکە حاکمیت تۆلیدیەکە نیشانێدا ئازانی کاک پەیمان ئەو ئینسانی کە تۆ ئێستا تعریف دەکەی یا بەحث تۆسیف دەکەی، ئەو ئینسانە ئینسانێکە کە بە مەفهومی وجودی خۆ بە عنوان ئینسانێکی ئازاد یا مەسەلەن سربەخۆیی تێگەهشتیە، زانی بۆی دەزانیتن کە یعنی ئەرزش وجودی خۆدا دبینیتن، اعتماد بە نەفسەکەی. مەسەلەن جنابی تۆ بۆ من مثالی یا هەر کەسی کە مثلا بتوانید به وی قوته و به اوکی بتوانید فکر کردن زندگی بکردن همزمان، چون که انسان ممکن از او فکری هبیتن اما جوره کتی به شیوه کتی نبر پایه اوان فکری خو زندگی بکردن. بخاطر مثلا جنابتون مثال انسانه که عزت نفسی وی سر جی خوه خود زانید خب بسیار کیت، یا مثلا جناب الان دتوانی برو مشغولی خو هزاران یک لذتی و تای بوتای و فلان و بهمان با که همه زوربه توای امکاناتش احتمالاً بود فراهمه،
اما بوچ دسته خودی شینی و مثلا او بحثتینی به عزت نفسی طرف و اعتماد به نفسی طرف شل کی داته لزانایی طرف دیتن زانی کار پیمم هاتش تا کی ایدی بی هر کس اگه بیتش فکت قبول کردن که دانایی به مدرک که دانشگاهی دانایی بو چه کسی نایتن چه کس به مدرک که اوکی ممکنه هنده پرسپکتیو جدید فلان من انسان دیتیه گندیه سواد شنبیه اما انسان که با وجوده بله انسان که 4 کلمه دوی درد چی انسان جوره که بعد اتفاقا کلمات انسانهای بی سواد بعضی کاتا اصیلتره چون که مرو زور مطلبی نخوانده و هرچی بیجی دبیل دلی خوب بیجیتن دبیل وجودی خوب بیجیتن احتمالا صادقتره راسته تیتن زور اینفورمیشن چنینه که بتوانیتن او که بتوانیتن مثلا حیلگریه بکتن بتوانیتن قصه کان مثلا پشت قصه بگوریتن و بازی بکتن به کلماتا بعد خب حتما او انسانی که جنابت باسته که وجود هنه چون که جنابت تنینی من همه مطمئنم هزاران انسانی بینام من تهنه کاملا درسته بزنه من نکسهک بێژم کاک بێزاد بله من کەسێ تەلەفۆنی بۆم کە نەسیحەتمیە کرد ئەو کاکە سەر خۆت بەم مردمە مەیشێنە وتم بۆ وتی بڕۆ زندگی بکە وتم بۆ زندگی مەگەر چه شکلیە تو بە من بێژە زندگی چه شکلیە دانانە منغڵێک و ئوزۆیەک و تەپڵ لێدان و ئەرێ هۆلەیلی باوانەمە تۆ بەمە ئێژی زندگی وەسە منێکم زندگی وەسە کە من تعبیر لە سەروەری خۆم لە وجودە خۆمەکەم زندگی ئەوەسە کاورا ئێژێت و کارە بە منەوە نەوێ من یەخەی پێگرم چۆن غەڵەتەکەی کارم پێتەوە نەوێ کاورا بە منێژێ من کارێکم بە تۆ نیە تو کارە بە من ئام کارم بە تۆ هەست تۆ قاچە خسکەسە سەر سەرزەمین من تۆ گیرە داگە بە من تۆ ئومەتە منە نابوت کردگە تۆ منت وە وجودە منت بە تاڵان مرگە من چۆن تۆ بەرەدەم من بەرە نادەم توجه ئەفەرمووی من بۆ ئەمە دروست کریاگەم بۆ ئەمە بە وجود هاتکەم کە ئینسان وم و ئینسانی بژیم و ئەمە زندگیە کە منێکم سەر خۆم نایشێنم نه من تێم ئەو تەسویرە کە لە من گەرەکێ بە شێوەی ئەحمەق تەوریدیکە ئایڕۆخێنم من ئەحمەق نییە من نە ئەحمەقم نەبێ ئاعتمادە بنەفسم نەکەم وجودم نەبێ عەقڵم نەدواکەوتبم من ئینسانێکی ئیمڕۆژینم کە لەم چەرخەی زەمەنە سابتی ئەەکەم لە فرە کەسێک هەم داناترم هەم ژیرترم هەم با کەرامەتترم هەم با ئەخلاقترم کە ئێمە ئاخرین شۆڕشین توجه ئەفەرمووی من لە دیبەیتەکانە ئاماژەم پێکرد کردگیانەسە ناو زەهنە ئێمە کە چەراما عەقەب ئوفتادین بۆ ئێمە دواکەوتین نەکێژ ئێمە دواکەوتین ئێمە دوا خریایین ئێمە سرعەتە تەمەدن عەزیمە ئینسانیمان بەری پێگیریا و ئەدێ شارڵاتان بە چەندین دەلیل یەک ئەوانە هەدەفیان بوو دوو ئەوانە منسەجم بوون سێ ئەوانە ئەبزاریان وەدەسەوە کاکی گیان تەمامی پێشرەفتەکانی تەکنۆلۆژی کە دنیا دەرەسەر شەڕ دروست بووە دقیقاً ئەم موبایلە ها بەدەستی من و تۆ مادر تەکنۆلۆژی مدرن هەموو شارە هەموو سەنعەتە شارە کاکە گشتی بۆ تاڵانچێتی دروست کریاگە کاورا بیری چۆن تاڵانچێتی بکە زۆری کەمە بتوانێت چۆن هەنگاوێ بڕواتە بەرەو تەوەجۆکەی من مێژوو تەمامە ئەمانە تەعقیب ئەەکەم بەڕەسی ئەەکەم بزانە بریتانیا هندوستانی 250 ملیۆنی بەچی گرت بریتانیا کەشفی کردو و لە تاریخا کەشفیان کردو لە هەر کوێ تۆ بنای گەورە دروستکەی خودایگونێکی ئەدەی وەکو بورجە بابل لە ناو کتاوە مقدس کە بورجە گەورە دروست کرد خەڵک تماشای قیاسەکە خۆی تماشاکە ئەحساس حقارەتەکە و تەسلیمت باوکە گیان ئەمە کێزەم ساختمانی دروست کردە بریتانیا گەورەترین ساختمانی جیهانی لە بەمبەیە دروست کرد بە 2000 نەفەر 250 ملیۆن هندی کردە کۆیلەی خۆی کردی کوی بە 2000 نەفەر بریتانیا وەختی هندوستانی گرت و کۆمپانی هند شەرقی دانیا 3 ملیۆن نەفەر تەوەجۆ وایان بە ئێمە کرد چۆن تەریقەتیان هاوردە سەرزەمینە ئێمە بە دروستکردنی تەکیە کاورا تەکیەی سێ تەبەقەی دروست کرد سێ قاتی دروست کرد سفرەی تیان ڕاخست خەڵکەکە ها کاک پیمان هەر ئا ئێستا چەند ساڵ پێش نەهاتە ئورومیە داژی هەندە ئەو شێخ میخانە هەبوون هەنێ جەناوت باست کرد شێخەکە بوو تقریبا 1-2 سال وینه پیشتر نوا زور لز حافظم دانا بوستن یعنی زور به حافظه من او نابوستن کلمات زود درون ناوکان شخص فلان نزا شیخ چی اولمیه دا شیخه که معروف بود
من بری یک بار زور کنجکاو بوم برام ببینم چی خبره لیونه تقریبا 20 سالم بو وان حدوده. بعد من روزی که یعنی قدم 20 و هر از روی کنجکاوی رشدم. بعد مدید چون جنابت باست که خوردنه که دادن حول و ولا که جوشه که عجیب مثلا فلان دکن. بعد دوایی که آیه حضرت خداوند جل اودی دادانشتیه بی دانه دانه بشنه جور نوشتی بو بنویسید فلانی بکتن بعد ایجا نکته جالب قضیه اوه بود که تواوی او دوربری گندموندا همیا تو از گاور بگه باز بگه فلان بگه همو روژی تون تینانده دا نوی خانقاهه او شیخه بری 1 سال 2 سال پیش نهده فوت که مرد. دوای وی کرکانی وی سری مال منالی میلیاردی جنگ و دعوا بود کنه او ببتن یا کیان ببتن یا کرکی ببتن او قدر زمین و باغ و مال و ملک و منال او بخو از همین بله یعنی او تشتنه هر حستای تاریخی ماجی او تشتنه هنه یعنی خلاص نبونه نه ئەمانە یەکسری تکنیکن کە تۆ بتوانی جەمعیەت کۆنتڕۆڵکەی تکنیکن ئەمانە هەمان علوم خفیەن ئەمانە هەمان سەرڕەمەگون تۆجۆز کرد بزانە ئێمە دووبارە باس ئەەکەین حاکمیت شتە عەجیب و غەریبینێت و بەحست کرد حاکمیت ئەوە نە تۆ لە حاکمیت ترسی حاکمیت 100 بەرابەر زیاتر لە تۆ ترسێ چون حاکمیت تەسویرێکە ئیجازە فەرموو تا من ئەمتە پێ بێژم تەسویرێکە بۆ دەوڵەتە ئێرانی ئەترسێ لە پڕێکە عەلی خامنەیی بمرێ چ اتفاقی بەک دەوڵەتی ئێرانی هەیبەتە نییە لەبەر خاتری وی بە مەرگە عەلی خامنەیی تەسویرە حاکمیت دەشکێ دێخۆ سوپای پاسداران کەم ناوێت و دێخۆ موشەکەکانی کەم ناوێت و دێخۆ فیشەکەکانی کەم ناوێت و علی خامنەی کە ئەمرێ تەسویرە حاکمیت ئەشکێت ڕەوابەتە تەنزیم بووگێک کە ئەم سیستەمە ئەواتە بەرەو دووچارە مشکڵ ئەوێ مثال ئەو کاوران ڕۆوتی من لە هەڵەبجە کە سوکاری خۆم حکوومەتە ڕازەکە کە سوکاری خۆی حکوومەتە کە ئەم فەسادە ئەکا کە ئەم قەتیسماویە ئەکا گشتی لە پێناوەچی مەعاشەکەم فەرمانم پێ ئەدەن ئەم فەرمانەدا بە ئەو فەرمانەدا بە ئەو فەرمانەدا بە ئەو فەرمان کەس نازانێت فەرمانە ئەسڵیەکە پێیدا سیستەمە لەگرا سیستەمێک خەریکە تیک وەکو سەعات کارەکە چێ بخەرە لای چەرخی ئەبیسیت تەسویرەکە بشکێنە ئەبیسیت من بە کاورایشم کاکە مامۆستایی مەکە دەی ژێ چۆنەوێ 16 ساڵە مامۆسام یعنی شامەت ڕۆکارێکی تر بکە نەگەرەکە ڕۆکارێکی تر بکە هاتکە ئەم خەسیاگی ئەفرۆشێتەوە بە ئێمە بە عنوانە چی بە عنوانەوەی من موجهم و من حەقم هەز مامۆساوم نە حەقم نەوێ بۆ هێزە دەی بە حاکمیەت بۆ ئەچی دروسم مەسخەرەی حاکمیەت دەکەیتە ناو زەهنە مناڵە مەردم نەمانگەرەکە کاکەم ناوەکەتەنە حەق بە ئەحمەقەکەی بڕۆ بۆ خۆت دەستفرۆشی بکە نا من چۆن دەرسم خوێنگە ئەمەسە زەرەرە دانشگا ئەمەسە تۆ کاورا ئەهنێری شەهادە هەنێرێ کاورا فویتی ئەوێت پشتە مێزی گەرەکە نۆکەریە حاکمیەتی گەرەکە پوڵم مفتی گەرەکە بۆ یە کارمەند سازی تۆکە و ئەوانە سیستەمن چون نەیانگەرەکە کارکەن چون حوسڵەی کاری تری نییە چون حوسڵەی خەلاقیەتی نییە چون نێگەرەکە بازرگانی کە چون نێگەرەکە کانا تۆلید کە نێگەرەکەم کانانەکە گەرە کەسی کارهای خەدەماتی بکە حقوقەکە لە حاکمیەت بگرێ حاکمیەت بابەت ئەم کارە بە ئەم ئاغا پرستیژە ئیجتیماعی با و نان بات و تەوەجۆکەی حاکمیەت خۆیەسی پاڤەڵ لەو سەرۆ دانیشگا هیچ کارەس عەلی خامنەی هیچ کارەس یەک کورسیەکی ئشغال کردە ما بەقی ئەمانە نەکە حاکمیەتیان دروست کرد خستنە حاکمیەت وەکو ئاو خواردنە نەکارێکی سەختە نە شتێکی فرە مهمە کافیە ئەم مەردمە هێز نەدا بە حاکمیەت تماشاکە ئەم مەردمە یەهۆ گشتی جەلە کوردی ئەکاتە بەری دەبا ئەم مەردمە گشتی بێژە من ئینقلابیم تا سەر ئێسکان و حاکمیەت دەڕۆخێنم تا بزانە حاکمیەت زیقەکە وەکو ماسکەکەی بلای فۆکس کاورا زانی بۆ ئەم قسە ناکە بزانی بۆ کوڕە جەدید من مازرەت مەزبڵتە جنابەت فێت بەرنەخوا بۆ کوڕە جەدید سوێڵ دانانێ بۆ داینانێ من ئەوەڵین بار کە سوێڵم دانێت تەماشام کرد لە ئاینە گۆڕیاکەم ئێساسم پیاک ئەم سوێڵە مەسئولیەت تێرێ وەلی حتا سوێڵە مەتاشی ئەحساسمە کرد هەنوو مناڵم جوانم تەوەجۆکەی ئەم مەردمە نەیگەرەکە بچێتە ژێرە تەئەخودێکە خۆی بەحسیەکە نەیگەرەکە بێژێ من اتفاقا کاک پەیمان یەک تشتی کە من دقیقاً هەر پێشتا من سەر فکرم دەکرد دقیقاً ئەو ئینسانی کە ئەمە بەحسی دەکەن یا ئەمە
دخوازن او بی انسان مسئوله، انسان تعهدی خوب بکشته سرشانی خوب. بابا جان تو مثلا او به موچه و به کارمندی و به او خب او نانی که تو دخو قزلقته حرامه او نانی که وصان حرام تو دخو، چون که او نانی که وصان وکو سگ پاینه برن پیش انسان زانی تو هویتی خود ده، تو همه تشتی خود ده او شخص هر کات دتوانید موچه به تو نده، تمام تو مجبوری بجی آقا من غلط میکرد ببخشید من فلان من بهمان تازه به یک عالم منت و فلان و بهمان جی تازه او پولکت های نبریان زانی. من بله بحثك تمام نكر با بحثك مشخص بله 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 بفهم بحثی مسئولیت و تعهد مثال السوالم كرت السوالم دا طبعا بله شكل كسوال هلا قدي اوينين ها ام سوالة مسؤولية تيري تو إشي بيعقانا برخورد كي تو إشي إحساس كي قولة بوجي تو إشي إحساس كي مسؤولية زيادة بدي تسر شانت أما توجب كتعمل نكتة كبيريجم بله أم مردمة ديت قشتي لباس كردي وعكس لباس كردي دا أنيت ولي يك نفر چون كاركيني سوحات واني دوباره لباس كردي لبركة بله كاركيني دوباره لبريكا ولي أقر بيت بيجي من انقلابي تا سر إسقان إنسان آزادم وبنياد نظام السلطة على كلام أما إيشي تكراري كاتو ناتواني عمدي ناتواني أما حلقري أنا كاركيني أو عكسي بقري عكسي كي تردانيت بو داينانيت بو يعني أقر لباس كردي لبركردن أو لكاريكي مهمة وتو فكرة كيف مهمة بزحمة بكارية المهم تركة بنوسى من انقلابين تاصر إسقان وبنياد صلاته نوسينجي بنياهي وكومبانياي كوربريشن كان منطقة حالتكينم أدي بوناي نوسي حر أم تسويره بنوسى تكراري كرو جلو كردي لبرمكة جلو كردي مسؤوليتي نية صحيش دوباره دبا قوبانا كاتبي وقمية بانا خاتة درو كاركي نية جلو ساقزية كاتبه خانمة كتي خوي أنويتو سمتي ديارو وممتي ديارو وحشيشتي ديارو وزريفة وعريشي كرقو أما خوي أنويني ولي أم تسويره كمان إجمي مسؤولية قورا على شيء انقلابي بي ناتواني توجبك بس تصوير مهمة تو شون تصوير أحمقانة بالراحتي تكسيرك شون أم تصوير انقلابي نايكي بونايكي توجوز كر بس ديد أما قشتي إجي بهاني بابردان نان جوينة مردم بهاني قرقا كنان جويني خوار قلنا عزيزم تو شلي كنان تو ندقرك أم كاربكي نتو تمالي تو ندقرك مسؤولية بقري تو قرقت كوي لوي تو خد بإنسان نازاني تو بوي تو بتمام قدرة محاكمية تقرق نكوي بو بكوي دقيقا قسمتك از اصلا جانی حاکمیت اون یعنی حاکمیت بخو وجود خارجی نیه هر چی هست از اون انسان جوره که مسخ شدن انسان اصلا خونیان لملت دیتن وگرنه بخویان انسانی هر کس معمولی تر بخویانه. پس امرو کاک بیزاد پاشایی تیگیشت تصویر انسان راپریبی کردی ایشی بیت و در بخرید بوی کاک بیزاد پاشایی هات و دری خست ولما و ببعد کاک بیزاد پاشایی کاک سرکوت سوادی کاک فیمان نعمتی کاک دانا حلب جایی کاک کامران حلب جایی و تمام یاران ام سرزمین کاکی و احمد چمچمالی توجه اکین کاک کردوار مالمی خانقینی وتواوى أو يارانا كلم سرزمينة لامتداد الرانية تا دهوك وبارزان وتا ورمي إنسان الرابري كردين قيافية كردية الرابري در أخن وإنقلابي قسأكن أم تصويره إشي تكسير بيوتو وكو واتو بيمان حيدري وكو إيدية إنقلابي أوي تمام أم سرزمينة بقريتو أو بياما بوك إمو بروغرقنانو بحثي كين بس أنشي ناوي ترسه شهوات إيمس كبنهاني أكين لبشت ترسيه كاورا موجه كين حق مس كاورا مروف بيكل من حقي بيدم دي كاورا 16 سال معلموغا شاوي دراد معلموغا كاري كتير بو بردس توجه كين كاورا فكري كم يجن بارك الله كاورا صاحي ومعرفة چيه برا تو من هذا چيه في تو بسر سري إيما كو أخلاقيته نتو حاتكي بو كتب برد من داستاني كمود كاوراف اجي من ام كوجي حاكميات ايتو فكرك ايما تشيت بيكين ايما جات كوجي ايما تك خانشي ايما جي كوجي
تێخۆمە هەڵوای ناکەم بێژ تۆ کوڕە خاسەی نەوە گیانە نەنا ئەو کوژین ئێمە ئەم فەسادە کۆ ئەەکەینەوە. بله آخه زانی که کاک بمان هیچ ریگایی که دیتر من ایما یا مجبورن یک بار بعد او تعهد تاریخیه او هستا وضعیت تاریخی که اما جوره که دوچار بونه زانی جوره که بو کرده چون مثلا هستا زور کشور دنیای زور الله تنه که استاتوسی خون و فلان و بیمانی خون هنه اما زوربین وانجی در حین مثلا یک سیستم دولتی جوره که زور بیاسته وان من بعضی وقتا فکر دکم به خودم کرد خاطیه وی حال روژه که هستا او قدر فشار حجمه چون سر هیچ ملت که دنیای یا امت که دنیای او قدر حجم حمله بابا جماعت یک کشور حمله پیدا کرد ما دوربه ما پر به هزار یک تکنیک مدرن فلان بهمان من بخو فکر کندشم او اتفاقی که هستا وضعیتی که کرد پیدا نه دتوانید تشتکی زور مثبت بیتن چون که او کرد اگر یه حتما اتحادی خوی بگیریتن چون که من مطمئنم بابا 60 میلیون 70 میلیون که اصلا خدا زانید مطمئنن بالای 60 میلیون کرد امکان چنینه یعنی حداقل چند میلیون تعداد نبیتن که بتوانیتن رحی خوب بکنه یک پیمانی خوب بکنه یک هدفی خوب بکنه یک امکان چنینه حتما بعد دقیقاً ایسا او اتفاقی در قومیتن حالا به یمن تکنولوژی و به یمن و همچنین به یمن این که اوان سرطانی نا کرده دا و که اوان احزاب کرده آزمونی خویان هزاران جا دان و هزاران جا رد بونه زانی جورایی که بود جماعت اصلا انگار مطمئنن بینا تشنگیه که تینیتی هم دیجه نمیزانم زاراواد هم چه دیجه تشنگیه با تینیتی بله تینیتی یک ذات گلک انسان داره که آجان هم دخوازن اوی داستانه یک جاربو همیشه کوه کن کاک پیمان او داستانه وی در تاریخی دا وی بره تاریخ دا وی نه زورته ناتوانی بروته پیش این که او نه بخو وادانیشن کاک پیمان دقتت کردوه زور جالبه توای احزابی کد همو خرد که نه مثلا او داگیرکری عراق حالا مثلا ام نوید دانین همو کوکه نلوی جالب نینه یکی تی دم قراد همو یان کوک کردنه به منطقه زور جالبه ها تشته که زور مثلا اصلا همه یان کوک کردنه یکشونه به دقیقاً وی نقطه دا تمام پارچه دیده نابود دکن داغون دکن فلان دکن بهمان دکن البته اما پارچه کردوار من یک جو بگره کردوار لکنارکان کراچی تا دریای رشوه من دقیقاً واف فکر دکم من واف فکر دکم اما او ثابته که انتماشاک امانه گرفتیان بو هیکل قومی لئیمه دروس کن پیان وابو ایمه زور گمجین نظام السلطه وكارمندان نظام السلطه بشدت گمجن بشدت أحمقا أمانة لسر حماقة إما حسابيان كرجع بقى لكومة لتشنى بيدان أمانة كخلق يعني خصك سنة وإما خلق سمان بو تكراركاتو وقت شوار دح فدات لقسي يجي خلق ناراضية يجي خلق غلطة كان ناراضية يعني شو خلق ناراضية وقت كم معناه يبيني خلق ناراضية خلق يا تكدزة يا دزنية خلق يا قوادة يا زد قوادية دقیقاً خلق يا مرد یا نامرد والله یا مردی یا نامرد دقیقاً انسان بی تکلیف خود روشن کرد نتوانید توزکی خب او کسی که مثلا او کسی که جاشن فلانن زوربه آن جاشا زوربه یانتن بعضی جاها مثلا بحثی کردینی دکن فلان دکن بهمان دکن شاید یک کاری اما انسان نتوانیدن یا زنگی زنگ یا رومی روم او تکلیف دبی هر انسانی که کرد گخو مشخص کردن بزانم مشخوركان ومشخوركان حكومة حليم بزانن جمعية ايوه تبقى آمار الدزيكريا بخوان 1 مليون من يجي فرنسا تو بيجي 1 مليون جمعية كردوار داگیر کراو لای کورپوریشن جولکی عراقی 5 ملیونه یعنی 4 میلیون مشخور نیه گدوابی توی مشخور لبر اوی به بهانه اوی که حاکمیت ادکوجیولی موچه گرکته بگری و پست وید ونادان وید و کویله وید گرکته 5 میلیونی تر وابی بکی و ایجی حاکمیت ام کوجی با بزانی ایمش تو اکوجین یا تیده بری ایمه و ابی بمردم یا ایمه ادکوجین تو مردم نیهی تو بوگی بمشخور حاکمیت تو بشیل حاکمیتی تو خود حاکمیتی یا تیت برای ایمه یا ایمه ناچاریم بکوشین
ئەو 4 ملیۆنە وا لە پشتە ئێمە گوێتە بله ئەو 4 ملیۆنە ئێمەین ئێمە ئەو 4 ملیۆنینە تۆ خارج بووگی لە ئێمە فکرەکەی حاکمیەوە کوژێ وەلێ ئێمە لە خیابانەوە کوژین مردمە کوژێ و بله 4 ملیۆنات کوژین تۆجۆت کرد بله ئەم تەسویرە فسادە ئێشێ جەمیکەینەوە جەمیشی ئەەکەینەوە بله حتما حتما تەوەجۆەکەین و جەم بله ئەکرێت و بە حوزورە ڕۆڵە ئینقلابیەکانە ئەم سەرزەمینە من قسێکم بۆ کردن بله نەما وا دیارە کەسێکی تریش بەشدار ناوێت بله من زۆر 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 کێفخۆش بووم زۆر سپاس کاک پەیمان کاک من ببەخشن کاک پێزار بله کاک بله مەدیار ئیدن ئەگەر گەرەکتە کامێرا بگری ئەوە پەیمانە حەیدەری مەوجودە لەگرا تەمام دانائیە دەمە قۆپانیت بێرە سەر و بابە یەک و قسەکەین من تریبوونە خەمە اختیارت بێ قسە بکە چون من لە تکرارە تەسویرە حماقەتە کوردە ئیتنیکیە دەمە قۆپان لە پێی جامانە وەسرە ئەحمەق نەخۆشم تێ نە ئیجازە ئەم تەسویرە تەکسیر بکەنەوە گەرەکتە قسە بکەی فکرەکەی وجودت هەست شتێکە وا پێ قسە بکەی ئەوە تۆ بێ تەسویرە من بڕۆخێنە بزان من لە باسم ماڵم وا لەبەرە حەجێکم پێ نییە تۆ متەخەسەسی لە کوردبازی وانە بێرە سەرەوە متەخەسس و کوردبازی بێتە سەرەوە کێ فرە متەخەسس و کوردبازیە فرە فاسۆم بازە با بێتە سەرەوە کاک پەیمان زانی ئەو موجوداتی وا تەیە گوت ئەی مەگەس ئەرسەی سیمۆرغ نەجۆڵەنگەهێت تۆ ئینسانی زۆر ئینسان هەنە ممکنە ئەوێ وەسەتتێن بخۆ ویزویزێکی دەکەن و دەڕۆن بخۆیانجی لە حرەکەت و فکر کاک بێزاد پەلەمەکە بله ئەمانە تەسویرن هەمان تەسویرە تەکسیر بوو بە لە سەرزەمینە ئێمە بە ناوە بله کورد خەریکە قسەکە من کوردم بله خودە کوردم من مردمم خودە مردم بسمێلا بێرە سەرەوە تا بله بزانم کی عەلی خامنەی بێت تۆ نایی بڕۆ ئەو هەتیوەتی هەڵدریاگەکەتان بێرە نوام چامسکی بەرنارد لڤی هەر کە تێری بێری بێ ئەمە من کامێرا ئەنێمە اختیارە تۆ لە تریبونە خۆمە چون من گەرەک من نەمایش بەم تۆ چەنی ئەحمەق و درۆزنانەیت پس تۆ داناخەم تێڵم خاص حماقەتەکەت دەرخەی بله مەترسە مێژە فکر نایڵێ قسە بکەم تێڵم قسە بکەی بێرە سەرەوە بله داوای کامێرا بکە ئەمە تریبونە ئازادە من مردمم من دانێ ئومەتە کوردیم بێ تەسویرم بشکێنە هەر کە فرە دەمە قۆپان بازە فرە لە ئێمە کوردترە بێت ئەم مەردانگی نیشانە ئێمە بدات و ئێمە تەسلیمە حەقیقەتە ئەو بووین یا ئێمە ئەم تەسویرە گەمژانەیە بنەجوولەکەیە لە سەرزەمینە خۆمان کۆکەینەوە حەق نییە ئەحمەقانە قسە بکەی لە سەرزەمینە ئێمە هەر کە ئەحمەقانە قسە بکات دەمی پڕەکەین لە مشت کوردی قسەکەی کوردی بله حرەکەتەکەی کوردی هەڵسوکەوتەکەی انتشار جەهالەت لە سەرزەمینە ئێمە جۆرمە سەنگینە بله مناڵی جەهالەت بڵاوە پێبەی کاک پەیمان من زۆربەی وەختی تۆ ناگەیم یەک تشتی من وان ماوەنەی آخر بێ فکر دەکرد من بعضی جاها فکر دەکرد خۆ بە ئەو ئینسانهای ئەڤەلیە کە ئەڤەلین قایق دروست کردن و بە عەقلیان گەهشت کە من دەخوازم دل بە دەریا بدەم و قایق دروست کردن و ڕۆشتن مثلا بۆن ئوروپاییانە تێمیان وایکینگە مثلا هەنە یەک تەکنۆلۆژی بە درستە بە ئەو قەدەر بە خودباوەری و بە ئەوکێک بخۆیان هەبوو یەکێ تیزرۆترین قایقای لە دنیای تاریخی ئەوانە دروست کردیە وەڵا ممکن زۆر شێوەی دنیایی وەلی وانە ئەو تیز دروست کردیە کە دەتوانیان بڕۆن مثلا وڵاتی دیتر ئەوانە حتانی تانستی حتانی هندوستانیش بڕۆن بە قایقای خۆیان خب جرأت دەخوازیتن زانی ئینسانێک کە وجودی خۆدا ئەو توانایی ببینیتن دەتوانیتن ئامریکایی ئوروپایی خۆدا دەبینیتن بڕۆتن کورەی مانگ بکەتە یەخۆ بڕۆتن منزومەی شەمسی بڕۆتن نزانم فلان سیارە و فلان جا بکەتە یەخۆ در عصر ماهواره و در عصر بمباران اطلاعات که الان استا دنیای دا با ارزشترین چیز دنیا دیتا اینفورمیشن اطلاعاته و عصری دا که حالا هم در ابتدای عصرانه و به سرعت پیش دچیتن مطمئنن اگر ام
وی حرکتی دا جانی خون نجات ندن هم حتما هم تاریخ دا همه نابود بن اتش در اینا کش دستی 40 ساله دیده چون به صورت هر بابت که مثلا تو فکر بکسه به او شیوهی که هستادش در پیش به او شیوه بشته پیش که او حزبانه و هر داستانی خویان و گمجه کردن و در بداغون کردن و هیپنوتیزم کردنی ملت علوم خفیه و او داستانانه و بدبختی و فلاکت بشته پیش حتی 20 سالت اینا کشی 30 سالت اینا کشی محبون رشد نه چون که محتاج که به نسل تغییر داد من انتظار چنین نسلی مثلا استایی که تیتا متولد بیتن به اینستاگرام و دنیای مدرن و فلان بله تۆ لە خۆت سوالت نەکردەگە بۆ ڕاپەڕین حتا ئەم بورهەی حساسە تاریخیە نەبوو لە پڕێکە هات بۆ بله ئەم سەرزەمینە ڕۆڵەی خۆی تەوری دەکا بابزانی بله من باوریم بەوەی هەیە لەو بورهەی تاریخیە دروستیەکە تەوەجۆەکەی من مەشیایە مەسیر زندگیم بەرەو ئەم ڕەنجە بچایە کە ناوت دڵ ڕەنجەکانە خۆم بەهاتایە دەرەوە بله تەوەجۆەکەی من سفر وغربة أوروبام فقط گەورەتری کردو جەهانم و عەزەمەتە سەرزەمینە خۆمی بۆم دەرخست تۆجۆ ئەفەرمووی کە سەمەرەی ئەمە ئەوێت و ئینقلاب و شۆڕشێک کە تۆ ئەیوێنیت سەراسەر ئەم گۆی زەویە ئەتەنێتۆ مەتن کوردی مەتن ڕەحایە ئینسانە و ئاخرین شۆڕشە و ئێمە ئەم ئاخرین شۆڕشە ئەکەین و ئەیوێنین کە ئەتوانین بیکەین سەریخین و دنیا دووبارە بێرینەوە ژێرە عەزەمەتە ئینسان ڕەحای کوردی بله بله لاوتەژی خۆش بیتن شەوێکی خۆش بیتن ئینشاءالله ئەمێ بەردەوام بن